بە ناوی خوای بەخشندە و میهرەبان. بینەرانی خۆشەویست، سڵاوتان لێبێت. بەرنامەیەکی دیکەی تەندروستی بە میوانداری زۆر بەڕێز دکتۆر بەرهەم زەینەدین، پزیشکی پسپۆڕی هەناویتان پێشکەش دەکەین. لەم بەرنامەیەدا بە شێوەیەکی گشتی باس لە نەخۆشیەکانی غودە دەکەین، با بزانین ئایا ئەو نەخۆشیانەی کە تووشی غودە دەبن چین و هەر یەکەیان چ گرفتێکی تەندروستیمان بۆ دروست دەکا، نیشانەکانیان چییە، بە چ ڕێگایەک ئەم نەخۆشیانە دەستنیشان دەکرێت. دکتۆر بەرهەم زەینەدین پزیشکی پسپۆڕی هەناویە. لە ئێستادا پێکەوە گفتوگۆیەک سەبارەت بەم بابەتانە دەکەین. کاک دکتۆر، بەخێر بیت. زۆر سپاس کاک تێگەن، سەلامەت. بەخێر بیت دکتۆر گیان. سەرەتا با بۆ هاوڵاتیانی ڕوون بکەینەوە کە غودە چییە، وەک ئەوەی لە ناو هاوڵاتیاندا زۆر باوە، غودەی ساهم و غودەی دەرەقی چییە، فرمانیان چییە؟ زۆر باشە، زۆر سپاس دکتۆر گیان. سلام. طبعا غودە کە خەڵک لای خەڵک باوە کە پێڵێن غودە، یان بە کوردی پێڵێن ڕژێنی دەرەقی یا ڕژێنی پەریزادە، ئەمە هەر وەکو ئەندامێکی تری لەش، وەکو گورچیلە و جگەر و هەمانە، ئەندامێک لە لەش داکەوێتە بەشی خوارەوەی مل. بەڵام عادەتەن لە حاڵەتی ئاساییە ئەم غودەیە هەستی پێ ناکرێ، ینی نابینرێ. بەڵام لە ئەو کەسانی کە زەعیفن یان ئەو کەسانی کە جسمیان لاوازە دەرەکەوێت. تەمان ئەم غودەیە ئاسایی لە کەسی ئاساییدا هۆرمۆنێک دەریا پێڵن هۆرمۆنی thyroid، thyroid hormone یان هۆرمۆنی غودە، هۆرمۆنی غودەی دەرەقی باشترە بڵین، کە زیندە چالاکی یان چالاکی ئەو کەسە ڕێک ئەخا. ینی مرۆڤ بە چی بەو غودەیە و بە کۆمەڵی غودەی تر ئەتوانێت ئیشەکانی ڕۆژانە یا زیندە چالاکیەکانی ڕۆژانەی بەڕێ بکە. بەڵام زیاترینیان ئەم غودەی دەرەقیە کە ئەبێتە هۆی چالاککردنی ئەو فەرمانانەی کە لە لەشدا ڕوو دەدات. بەڵێ کاک دکتۆر، پێش ئەوەی باس لە تەفاسیلی غودەی دەرەقی بکەین یاخود پەریزادە، ئایا غودەکەی دیکە چی پێ دەوترێ، ئەویان تا فرمانی چییە؟ وەک دەڵێ لە زمانی پزیشکیدا thyroid و parathyroid. بەڵێ. ئەی parathyroid ەکە یاخود ئەو بە کوردی لە ناو خەڵکیدا ئێوە کە نەخۆشەکانە بینن بە چی باسی ئەکەن، بە چی ناوی ئەبەن و ئیشی چییە؟ طبعا غودەی دەرەقی یان غودەی پەریزادە، بەڵام زیاتر غودەی دەرەقی باوە، ئەوەی کە دەکەوێتە بەشی پێشەوەی مل، ئەمە غودە باوەکەی و کە لە ناو خەڵکیا باوە. بەڵام ئێمە چوار غودەی تری بچووکمان هەیە، پێیان ئەڵێن غودەی، طبعا بە کوردی ناوەکەی لەوانە لە ناو خەڵکا باو نەبێ، غودەی تەنیشت غودە سەرەکیەکە. چوار غودەی زۆر غودەی سام بەچی ئەوترێ کاک زۆر؟ بەڵێ، ئێمە طبعا غودەی دەرەقی یان ئەم غودەی کە لە باسمان کرد تووشی نەخۆشیە بێ. غودەی دەرەقی ناوی غودەکەی، ناوی ئەو ئۆرگانەکەی، ناوی ئەو ئەندامەیە کە لە لەشی ئینسانە. کەواتە غودەی دەرەقی نەخۆشی نییە. غودەی دەرەقی بریتە لە ئەو ئۆرگانە یا ئەو ئەندامی لە لەش لە ملی مرۆڤەکە. بەڵام خەڵکی عادەتەن بە غودەی تەمەڵ ئەڵێن غودەی دەرەقی، کە لە ئەم زاراوەیە هەڵەیە هەڵبەتە. بەڵام خۆی لە ئەسڵا غودەی دەرەقی یعنی وەک چۆن بە دەوترێ قۆڵۆنی هەیە، لە کاتێکا هەمومان قۆڵۆنمان هەیە، ناوترێ گرژبوونی کۆڵۆن یاخود IBS ومانە. ناوی ئەندامەکە زیاتر ئەوترێ وەک لەوەی کە نەخۆشیەکەی بوترێ. زۆر باشە کاک دکتۆر، کەواتە ئەو غودەی کە لە بەشی پێشەوەی ملمانە زیاتر تووشی نەخۆشیەکانی غودە دەبێ. ئەگەر ئێستا بڵێن پۆلێنێکی ئەو نەخۆشیانە بکەیت کە تووشی غودە دەبێت بۆ هاوڵاتیان؟ بەڵێ، طبعا ئەم غودەی کە پێڵن غودەی دەرەقی یان غودەی پەریزادە تووشی کۆمەڵێک نەخۆشی ئەبێ. بە شێوەیەکی عام نەخۆشیەکانی سێ بەشن، یاوە تا غودەکە گەورە ئەبێ بەڵام هیچ نیشانەیەکی نابێ، مەگەر نەخۆشەکە هەست بکا کە گەورە بوو یان خۆی لە ئاوێنە سەیری خۆی بکا گەورە بکە. بەڵام ئەمە ئیشکردنی ئاساییە، وەکو کەسی ئاساییە، تەنها قەبارەکەی گەورە. قەبارەی گەورە. نەخۆشیەکی تریان بە شێوەیەکی عام ئەوەیە کە غودەکە یان ئەو هۆرمۆنەی یان ئەو مادەیە کە دروستی ئەکا زۆرە لە لەشدا، بۆیە نیشانەکانی زۆری ئەو هۆرمۆنە دەرەکەوێ. کۆمەڵێک تر لە نەخۆشیەکان ئەوانن کە هۆرمۆنەکە کەمە لە لەشدا یان ببڕی پێویست نییە، بۆیە نیشانەکانی کەمی غودەی تیا دەرەکەوێ یان نیشانەکانی غودەی تەمەڵ. کەواتە یان غودەکە تەمەڵە یان غودەکە زۆر ئیشەکە یان غودەکە هیچ کامیانی نییە بەڵام تەنها گەورەبوونی هەیە. زۆر باشە، ئەگونجێ کاک دکتۆر یەکێک لە یا تەمەڵ بێ یاخود چالاک بێ لە هەمان کاتدا گەورەش بوو بێ قەبارەکەی؟ بەڵێ، بێگومان ئەکرێ. مەسەلەن نەخۆشەکە غودەکەی چالاک بێ و لەگەڵیشیا گەورە بوو بێ. و ئەکرێ غودەکەی تەمەڵیش بێ و لەگەڵیشا گەورە بوو بێ. کەواتە بۆ هەر سێ حاڵەتە کە گونجاوە. یعنی تۆ ئەگەر غودەکەت گەورە بوو بوو لەوانەیە ئیشکردنی ئاسایی بێ، لەوانەیە ئیشکردنی زۆر بێ، لەوانەیە ئیشکردنیشی کەم بێ. زۆر باشە دکتۆر کام نەخۆشیانەیان زۆر زۆر باون ئەگەر بڕۆینە وردەکاریەکەی باسی بکەین بۆ نمونە کاتێ غودە چالاک دەبێ هاوڵاتیان بە چیا دەرکی پێ بکەن یاخود چ کاتێک چ نیشانەیەکیان تیا دەرەکەوێ ئەو کاتە پێویستە سەردانی پزیشکە بکەن کە پسپۆڕیەکەی چارەسەرکردنی نەخۆشیەکانی غودە دەبێت یاخود ئەگەر بە سادەتر پێت بڵێم کاک دکتۆر ئەگەر غودەی چالاک وەربگرین ئەو نەخۆشیانی غودەکە چالاکە بێ باوترینیان چییە باوترین نەخۆشی و نیشانەکانیان چییە؟ بەڵێ غودەی چالاک یان خەڵکی پێڵێن غودەی سام بەڵێ ئەو کاتێک کە ئەم ئۆرگانە هۆرمۆنی زیاتر دەرەیە یا مادەی زیاتر دەرەیە نیشانەکانی غودەی چالاکی تیا دروستە بێ تەبان ئێمە چەند نوعێکمان هەیە بە شێوەیەکی گشتی ئێمە بە نەخۆشەکە ئەڵێین تۆ غودەکەت سامە یا غودەکەت چالاکە بەڵام لەناو پزیشکەکانە پۆلێن نەکرێ بۆ چەند نەخۆشیەک لەوانەیە تەنیا ئەم غودەیە گرەیەکی تیا دروست بوو بێ بێتەوەی ئەوەی کە ئەم ئەندامە زیاتر ئیشکا یان کۆمەڵێک گرێ هەبێ ئەم گریانە بە یەکەوە زۆر هۆرمۆن دەربدەن یان ئەوەتا نەخۆشیەکە هیچ گرەیەکی تیا نییە ئۆرگانەکە هیچ گرەیەکی تیا نییە بەڵام تووشی نەخۆشیەکی بووەتەوە کە لە جەستەدا بەهۆی زیاتر بەرگری نەخۆشەکە وای لێ هاتووە ئەم هۆرمۆنە سیستەمی بەرگری نەخۆشەکە سیستەمی بەرگری نەخۆشەکە تێک چووە وای کردووە کە ئەم غودەیە یان ئەم ئۆرگانە زیاتر ئیش بکە بە شێوەیەکی گشتی زیاتر ئەم هینەمان هەیە ئەم سێ نەخۆشیە تەبعەن نەوعێکی تریشمان هەیە کە ئەمە عادەتەن زۆر بڵاوترە لە جۆری غودەی سام لە ناو خەڵکیە ئەویش ئەوەیە ئیلتیهابی غودەیە کە پێوترێت thyroiditis کە ئەویش چەند نوعێکمان هەیە ئەوەیە نەخۆشەکە بۆ نمونە لەوانەیە لە پەتایەکەوە لە شتێکەوە یان لە عملیاتێکەوە یان لە شتێکی ترەوە غودەکەی تووشی ئیلتیهاباتە بێ وەک چۆن لۆزەتێنەکان یان هەر ئەندامێک تری لەش تووشی ئیلتیهابات و هەوکردنە بێ ئەم غودەیەش تووشی هەوکردنە بێ نەخۆشەکە بۆ ماوەیەک نیشانەی ئەبێ و دوای چەند هەفتەیە یان چەند مانگێک ئاسایی ئەبێتەوە و ئەگەڕێتەوە باری ئاسایی خۆی. زۆر باشە دکتۆر کاتێ غودەکە لەو حاڵەتە باوەی کە باست کرد تووشی هەوکردن دەبێ یاخود با بڵێین thyroiditis لەم کاتەیا چالاکە یاخود تەمەڵە یاخود ئەگونجێ چالاک بێ یاخود تەمەڵ بێ؟ بەڵێ هەڵبەتە یەکەم جار غودەکە کە تووشی هەوکردن ئەبێ لەبەر ئەوەی بڕێکی زۆر لەو مادەیە لە ناو ئەو ئەندامەدا دروست بووە بۆیە لە کاتی هەوکردنەکە ئەو هەموو ئەو هەموو مادەی کە دروست بوو ئەڕژێتە ناو خوێنەوە بۆیە نیشانەکانی زۆری غودەی تیا دەرەکەوێت نەخۆشەکە تاوەکو ئەم مادەیە بە تەواوی لە ناو غودەکە تەواو بێت کە دوایی مادەکە تەواو بوو بۆ ماوەیەک نەخۆشەکە ئەچێتە باری ئاساییەوە یعنی هیچ غودەیەک لە هینیا نامێنێ و ئەچێتە باری ئەوەی کە غودەکەی تەمەڵ بێ چونکە غودەکەی تر هیچی تیا نامێنێ دواتریش ئەگەڕێتەوە باری ئاسایی خۆی یعنی یەکەم جار نەخۆشەکە زۆر غودەکەی زۆری شەکا دوایی کەمی شەکا دوایش دەچێتەوە باری ئاسایی ئەمە بە شێوەیەکی باو بەڵام لەوانەیە حاڵەتی هینیش هەبێ ئاسایی نەبێ حاڵەتی جیاوازیش هەبێ کە لەمانە نانەبێ. زۆر باشە کەواتە کاتێک هاوڵاتیان ئەپرسن لە هۆکارەکانی تووشبوون بە غودەی چالاک ئەو چەند هۆکارە بوو کە جەنابت باست کرد کە ئەگونجێ ڕەنگە هۆکاری دیکەش هەبێت دەرفەت نەبوو بێ باسی بکەی یاخود هەر یەکە لەم هۆکارانەش هۆکاری دیکەی لە پشتەوە بێ وەک دەڵێ زۆر باشە بەڵام بۆی سادەتری بکەینەوە بە هاوڵاتیان وەک جەنابت فەرمووت ئێوە کاتێ دەزانن کەسێ غودەکەی چالاکە تەنها ئەوەندەی پێڵێن ڕەنگە نەخۆشەکە لە تەفاسیل و وردەکاری هۆکاری چالاکی غودەکەی تێنەگات ئێوە پێی دەڵێن غودەکە چالاکە ئەمەش چارەسەرەکەیەتی کە بە دڵنیاییەوە بە پێی هۆکارەکە ڕەنگە چارەسەرەکە بگۆڕێ ماوەی چارەسەرەکەیشی بگۆڕێ و بڕی دەرمانەکەش بگۆڕێ پێش ئەوەی بڕۆینە ئەو ڕێگایانەی کە ئێوە غودەی چالاکی پێ چارەسەرەکەن ئایا نیشانەکانی غودەی چالاک چییە؟ واتە کەسێک، هاوڵاتیان زۆر دەپرسن من ئەگەر غودەکەم بەهێز بێ یاخود نەخۆشی غودەم هەبێ، پێم وابێ کاتێک هاوڵاتیان دەڵێن نەخۆشی غودەمان هەیە مەبەستیان لە غودەی چالاکە. بێگومان. نیشانەکانی چییە؟ چی بەسەر نەخۆشەکەدا دێت؟ طبعا بەڵێ. غودەی سام یان غودەی چالاک کۆمەڵێ نیشانەی هەیە کە زۆربەی نەخۆشەکان یان بە شێوەیەکی گشتی نەخۆشەکان نیشانەی کۆمەڵێ نیشانەیان هەیە کە هی ئەوەیە غودەکە چالاکە مەسەلەن لەوانەیە نەخۆشەکە دڵ پەلەپەلی هەبێ لەوانەیە نەخۆشەکە هەست بکە. گیانی گەرمە تای هەیە بەڵام لە کاتێکا تای نییە هەستەکە مەسەلەن دایم برسیەتی نەخۆشەکە ئەڵێ لە ماوەیەکی زۆر کەما زەعیف بووم وەزنم دابەزیوە لەگەڵ ئەوەشا خواردنم باشە لەوانەیە دەست لەرزین و شتی هەبێ طبعا ئەمە بە شێوەیەکی عام نیشانەکان تایبەت نین بەڵێ بە شێوەیەکی گشتی غودە ئەگەر بە تەمەڵیش و بە غودەی سامیشەوە باسی بکەین نیشانەکانیان تایبەت نین ینی کۆمەڵی نیشانن کە لەوانەیە لە چەندەها نەخۆشی تریشتا هەبن بەڵام ئەوەی کە تۆزێ هینی ئەەکەینەوە وردتری ئەکەینەوە کە ئەوانەی غودەکەیان چالاکە وەکو وتمان دڵ پەلە پەلی و دەست لەرزین و زۆر خواردن و زەعیف بوون و ئەم نیشانانەیان هەیە بەڵام لەوانەیە لە هەموو نەخۆشێکیشا دەرنەچێ هەڵبەتە بەبێ جۆری نەخۆشیە غودە سامەکەش کۆمەڵی نیشانەی تریش هەن گونجە دەربکەون. بەڵێ لەوانەیە غودەی ئیلتیهابات کۆمەڵی نیشانەی هەبێ غودەی گرێکان کۆمەڵی نیشانەی تری هەبێ بەڵام ئەمانە کۆمەڵی نیشانەن کە لەوانەیە لە زۆربەی نەخۆشەکانە هەبن. زۆر باشە دکتۆر بەرهەم زۆر هاوڵاتی کە توشبووی غودەیە باس لە وەرینی پرچی ئەکات ئایا پەیوەندیەک هەیە لە نێوان لاوازبوونی پرچ یاخود وەرینی پرچەکان لەگەڵ نەخۆشی غودەی چالاک یا غودەی تەمەڵ؟ بەڵێ بەڵێ بێگومان وەرینی پرچ پەیوەندی بە هەم غودەی چالاکیشەوە هەیە و هەم پەیوەندی بە غودەی واتە گونجە لە هەردووکیاندا گونجە لە هەردووکیانە هەبێ. بەڵام هەڵبەتە زیاتر لە چالاکا هەیە چونکە ئینسان زیندە چالاکی لەشی زیاد دەکات کە زیندە چالاکی لەشی لە غودەی ساما لە غودەی چالاکا زیادی کرد کاتە پرۆسەکانی لەش زیاتر ئەبن ئینسان لە حاڵەتی ئاساییە قژی ئەوەرێ بەڵام تۆ کە چالاکی زیاتر بوو ئەو کاتە پرۆسەکە سرێتر بێ ئەو کاتە قژوەرینەکە خێراترە بێ و لەوانەیە مەجای ئەوەی نەبێ بۆ نمونە شوێنی ئەو بگرێتەوە بۆیە نەخۆشەکە زیاتر هەست لەوەی شانسمانە کاک دکتۆر لە بریەوەی بە خێرای قژمان دروست بێ بە خێرای قژمان ئەوەرێ لە نەخۆشی غودەی چالاکە زۆر باشە کاک دکتۆر کاتێک غودەکە وا دابنێ دەستنیشانتان کرد ئەم نەخۆشە غودەی چالاکە و نیشانەکانی غودەی چالاکی تێدا دەرەکەوێ ئێوە بە چ ڕێگایەک چارەسەری ئەکەن؟ یاخود پێش ئەوی بڕۆینە سەر ڕێگاکانی چارەسەری ببوورە کاک دکتۆر بۆی نەیپەڕێنین دەستنیشانکردن یاخود تەشخیسی تەواوی نەخۆشی خوددا ئایا ئەوە دروستە کە من کاتێ نیشانەکان گوێم لێ دەبێت دکتۆر بەرهەم لە سەر تەلەڤزیۆن باز لە نیشانەکانی خودەی چالاکەکە گوێم لێ ئەبێ ڕەنگە من هەندێک نیشانە لە خۆما بدۆزمەوە وەک وتمان نیشانەکان گشتین مەرج نییە تایبەت بن ئەڕۆم خۆم لە دەرەوە سەربەخۆ بەبێ ئەوی بگەڕێمەوە بۆ پزیشکێکی پسپۆڕی ئەو بوارە پشکنین ئەنجام ئەدەم و لە پشکنینەکەما پێم ئەڵێ غودەت بەرزە تەمەڵە و دواتر ڕەنگە خۆشم حەب بکڕم ئایا ئەمە ڕێگایەکی دروستە یاخود دەستنیشانکردنی غودە ڕێگای زانستی تایبەتە و پێویستە پزیشکی پسپۆڕ بیکات؟ بەڵێ دەست خۆش بەڕاستی ئەمە شتێکە کە خەڵکی بە شێوەیەکی هەڵە ئەنجامی دەن و بە شێوەیەکی هەڵە لێ تێگەن هەموو نەخۆشیەک لە پزیشکیدا پێویستە هەنگاو بە هەنگاو بچی بۆی بگەیتە دەستنیشانکردنی کۆتایی نەخۆشیەکە لەبەرەوە نەخۆش هەر نیشانەیەکی هەبوو کە بۆ نە لە ڕاگەیاندنێکایە لەلایەن کەسێکەوە گوێ لێ بێ یا لە ئینتەرنێت جاری وایە کاک search ی بۆکە وایە یان لە ئینتەرنێتە باشتر ئەگەر گومانت هەبوو پێش ئەوەی هیچ شتێ بکەی پێش ئەوەی پرسیار لە هەر کەسێ بکەی بچی بۆ لای پزیشک بۆ ئەوەی نیشانەکانتی بۆ باس بکەی کە لەوانەیە تۆ خۆت بچی فەحسێ بکەی دوایی کە ئەچی بۆ لای پزیشکەکە فەحسی ترت بۆ بنووسێ یان ئەو نیشانانەی کە تۆ باس کرد هی کۆمەڵی نەخۆشی تر بن تۆ فەحسەکەت بە هەڵە کردووە لەبەر ئەوە باشترە هەم بۆ سەلامەتی خۆتان خۆیان نەخۆشەکان یەکەم جار بچنە لای پزیشک تەمان پزیشک یەکەم جار بە پرسیارکردن لە نەخۆشەکە کە بەشێکی گرنگی دەستنیشانکردنی نەخۆشەکە و دواییش فەحسی سەریری سەریری یان دکتۆرەکە فەحسیەکە دواتر ئەچێتە تاقیگە و ئینجا لەوانەیە تیشک و سۆنەر و ئەم شتانەی بکەوێت لەبەرەوە بۆ نەخۆشەکان هەر نیشانەیەکیان هەبوو باشترە پێش هەموو شتێ پێش هەر شتێ بکەن سەردانی پزیشک بکەن لەوانەیە ئەو نیشانانیان پەیوەندی بە هیچ نەخۆشیەکەوە نەبێ لەوانەیە تەنیا قسەی یەکێک بێ بۆ نمونە قەلەقی کردبێتن وای لێ کردبێتن کە هەست بکا ئەمە نەخۆشی غودەی هەیە. بەڵێ کاک دکتۆر دوای ئەوەی کە نەخۆشەکە دێتە لاتان ئەو پشکینانە چین بە گشتی بە سادەیی هێندەی هاوڵاتیان تێبگەن بۆیان ئەنجامەدەن ڕەنگە ئێستا ئێمە بیر بکەینەوە تەنها یەک پشکنینی غودەمان بۆ ئەنجامەدرێ و یا هەتە یان نیتە بەڵام ڕەنگە لە لای پزیشکانی پسپۆر بابەتەکە تا ڕادەیە وردتر بێ. بەڵێ طبعا دوای ئەوەی نەخۆشەکە کە یەکەم جاریەتە لای پزیشک. دوای وتمان پرسیار و شتی لێ ئەکەین دوای ئەوەی فەحسی پزیشکەکە فەحسی خۆی ئەکا دواتر ئەینێرین بۆ کۆمەڵێ فەحس ئەگەر گومانمان هەبوو بە پێی ئەو گومانەی کە هەتە ئایا ئەم نەخۆشە گومانی لێ ئەوەی لێ ئەکەی کە غودەکەی چالاک بێ یان غودەکەی تەمەڵ بێ ئەو ئەو فەحسانەی کە زیاتر باون لە ناو خەڵکە سێ فەحسن کە پێیان وترێت TSH و T3 و T4 ئەمانە ئەو سێ فەحسەن یا ئەو سێ پشکنینەن کە بە شێوەیەکی گشتی بۆ نەخۆشەکان ئەنێردرێن. لەوانەیە تۆ تەنیا لەمەوە بۆت دەربکەوێت کە نەخۆشەکە هیچ هینێکی نییە هیچ نەخۆشیێکی نییە یان لەوانەیە یەکێ لەم فەحسانە بۆ نمونە ناڕێکی ناڕێکێکی تیاابێ لە دوای ئەوە ئێمە دەستکەین بە فەحسی تر بە پێی ئیشکردنی غودەکە ئایا تەمەڵە ئایا چالاکە هەڵبەتە جواتە ڕەنگە کاک زۆر بە پێ و پشکنانی کە بۆی ئەنجامەدەن ئەگەر دەستنیشانیشی بکەن کە مەغودەیەتی ڕەنگە کۆمەڵە پشکنینی دیکە پێویست بکە بۆی بنێرن وەک thyroglobulin یاخود کۆمەڵە پشکنینی دیکە بە پێی پسپۆڕیەکەی خۆتان و پێ ئەوەی ئێوە بە دوایە ئەگەڕێن کەواتە پێویستە هاوڵاتیان لای خۆیانەوە یاخود لە تاقیگەیەک لە جێگایەک سەر بەخۆ پشکنین ئەنجام نەدەن چونکە ڕەنگە ئەگەر بشگەنە ئەنجام ئەنجامێکی تەواو نەبێت و لە پرۆسی چارەسەریەکەیا بە دروست چارەسەری نەکەن. زۆر جار نەخۆش هەیە مەسەلەن کۆمەڵێ فەحسی کردووە کە سەیرەکەی کۆمەڵێ لە فەحسەکان زیادن بەڕاستی و جاری واش هەیە کۆمەڵێ فەحسی ترمانەیەکە و ئەو فەحسانی نەکردووە لەوانەیە من تەنیا بە یەک فەحس گومانی نەخۆشەکە یان ئەوەی کە گومانی لێ ئەکەیت تەواو بێ و هیچ پێویست بە فەحسی تر نەکەن. زۆر باشە کاک دکتۆر ئەمە بە شێوەیەکی گشتی وەک دەستنیشانکردن دوای ئەوەی کە نەخۆشەکە دەستنیشانەکەن هەڵبەت ئێمە جارێ لە باسکردنی غودەی چالاکین بڵێن hyperthyroidism دوای ئەوەی کە دەستنیشانیەکە نەخۆشیەکە چارەسەریان چییە بۆ هەندێک دەڵێن ئەمە من وەک خۆم ڕەنگە تێبگەم بەس من قسەی هاوڵاتیانت بۆ نەخڵاکەم من غودەکەم چەند ساڵە لای فڵان دکتۆرم هەر دەرمانم بۆ نووسێ ڕۆشتمە لای فڵان دکتۆر عملیاتی بۆ کردم یەکێکی دیکە دەڵێ من و براکەم غودەمان بوو ئەو هەر عملیاتیان بۆ کرد کەچی بە منەڵێن جارێ بێ لەسەر عیلاج بی لە کاتێکە هەردووکمان غودەمانە ئەم شێوازە بیرکردنەوە ئەم شێوازە لێکدانەوە کە پێی وایە غودە هەر یەک غودەیە و یەک نەخۆشیە و یەک ئاستە و یەک شێوازە و لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە ناگۆڕێ بە دڵنیاییەوە هەڵەیە. جا بۆیە بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارە ئەگەر بە وردەکاری پێمان بڵێی چارەسەری غودە، متابعەکردنی نەخۆشی تووشبووی غودە چییە؟ بەڵێ. تەبعەن ئێمە باسی ئەوەمان کرد کە سێ نەخۆشی گرنگی غودە هەیە، گەورەبوون و تەمەڵی و چالاکی. ئێمە ئێستا لە چالاکیەکەیان ئەوانەی کە غودەی چالاکیان هەیە. هەڵبەتە غودەی چالاک وەکو وتمان بە شێوەیەکی گشتی وتمان یان ئەوەتا پەیوەندی بە بەرگری لەشی مرۆڤەکەوە هەیە یان ئەوەتا پەیوەندی بە ئیلتیهاب هەوکردنی غودەکەوە هەیە یان ئەوەتا گرێی تایە. کاک زۆر ئێوە بە چی ئازانن کام یەک لەمانەیە هەر بە پشکنینی دیکە ئازان؟ بڵێ تەمان ئەگەر نەخۆشەکە غودەکەی سام بوو یان غودەکەی چالاک بوو ئێمە تەواو لێرا دەست ناکەین بە عیلاج پێویستە کۆمەڵی فەحسی تری بۆ بنێرین لەوانەیە پێویست بە سۆنەر بکە لەوانەیە پێویست بە چەند فەحسێکی تری تاقیگەیی بکە لەوانەیە پێویست بە فەحسی زەڕی یان فەحسی کە پێ ئەڵێن isotope scan ئەوەی کە پێڵێن scan ێکی تایبەتە ڕەنگە بە کوردی مانایەکی ئەوتۆی نەبێ تەبعەن بەپێی ئەمە ئێمە بۆمان دەرەکەوێت کام لەمانەیە ئایا ئیلتیهاباتە ئایا پەیوەندی بە بەرگری لەشی مرۆڤەکەەوە هەیە یان ئەوە تا گرێی تایە تەبعەن بۆ هەرێکێ لەمانەش چارەسەری جیاوازە لەبەرەوە بۆ هەرێکیان نابێت تۆ چارەسەرە بۆ ئەوی تریان بەکاربێنی کام یەک لەوانە کاک زۆر مەترسیدارترە یاخود با بڵێن قورسترە؟ تەبعەن ئەوەیان با لە ئاسانەکەیانەوە دەست پێ بکەین ئەوەیان کە لە هەمویان ئاسانترە و زۆر زۆر بڵاویشە لە ناو خەڵکە لە غودە چالاکە بریتە لە ئیلتیهابی غودە ئەوەیە کە غودەکە ئیلتیهابەکە بۆ ماوەیەک و دوایی تەمەڵە بێ و دوایی چالاکە بێت تۆ لەوانەیە هەموو پرۆسەکە لە ماوەی چەند مانگێکا تەواو بێ. واتە ئەو کەسە ئیتر غودەکە ئەپەڕێنێ. بەڵێ ئەو کەسە غودەکە ئەپەڕێنێ لەوانەیە کەمێکیان کەمێ لە نەخۆشەکان ببنە غودەی تەمەڵ لە کۆتاییە بەڵام ئەوانە ڕێژەیەکی زۆر کەمن بەڵام زۆربەی نەخۆشەکان چاک ئەبنەوە و هیچ نیشانەیەکیان نابێ تەبعەن کۆم ئەم نەخۆشانەی کە باسم کرد هەوکردنی غودەیان هەیە زۆر جار نەخۆشەکە چاکیش بووەتەوە و وای زانیوە قوڕگێشە شتێکی هەیە و بە تەواوی نەخۆشی غودەکەشی پەڕاندووە پێشی نەزانیوە. لەبەر نەخۆشیێکی واتە گونجێ بێدەنگ بێت. گونجێ بێدەنگ بێ هیچ نیشانەیەکی نەبێ ئەسڵەن نەخۆشەکە هەر وەکو قوڕگێشەیەک پێی بزانێ و دوای ماوەیەک تەواو ئەبێ و هیچ نیشانەیەکی نامێنێت تا ئەو کاتە یەتە لای دکتۆرەکە لەوانەیە هیچی نەوێ. تەبعەن چارەسەری ئەم نەخۆشیە ئەم نەخۆشیان کە هەوکردنە چارەسەرێکی ئەوتۆی نیە ئێمە تەنیا نیشانەکانی نەخۆشیەکە کۆنتترۆڵەکەین لەبەرەوەی خۆی پرۆسەکە ئاسایی لەشی مرۆڤ بەسەر یازاڵە بێ و چاکە بێتەوە تەنیا نیشانەی دڵپەلەپەلی و نیشانەی ئارەقکردنەوە ئەو نیشانانەی کە غودەی سام دروستیەکە ئێمە تەنیا ئەو نیشانانە چارەسەرەکەین لەگەڵ نیشانەکانی ئازار چونکە ئەم غودەیە جاری وایە تا ڕادەی symptomatic بەڵێ بەڵێ تەنیا symptomatic یانی تەنیا نیشانەکانی چارەسەرەکەین چارەسەرێکی ئەوتۆی نیە و دوای چەند مانگێک چاک دەبێت. کەواتە ئەو شێوازەی دیکە کە autoimmune ە کە سیستەمی بەرگری خۆی هێرش دەکاتە سەری ئەویان بەچی چارەسەر دەکەن؟ بەڵێ ئەوەیان کە ئێمە پێڵێن Graves disease یان ئەوەی کە پەیوەندی بە بەرگری لەشی مرۆڤەکەوە هەیە بە فەحسی تاقیگەی و بە پشکنینی تیش isotopes کان وتمان جاری وا هەیە دەرئەچێ ئەمە نەخۆشەکە عادەتەن یەکەم جار طبعا بە پێی تەمەن و بە پێی ئەو نەخۆشیانەی کە نەخۆشەکە هەیەتی و بە پێی ئەوەی کە نەخۆشەکە ئایا نیشانەی تری وەکو گەورەبوونی غودەکەی هەیە بڕیار لەسەر چارەسەرەکە ئەدرێ طبعا چارەسەرەکە بە شێوەیەکی عام لەوانەیە تەنیا دەرمان بێ لەوانەیە نەشتەرگەری بووێ و لەوانەشە چارەسەری بە تیشک بوێ چارەسەری تیشکی ئەوێ تەمان هەر چارەسەرێک و بۆ کۆمەڵە نەخۆش گونجاوە بە شێوەیەکی گشتی ئەو نەخۆشانەی کە گەنجن هیچ نەخۆشیەکیان نییە غودەکەیان هیچ زەختێکی لەسەر ملیان دروست نەکردو گەورە نەبووە عادەتەن نەخۆشەکە تەنیا دەرمان وەرەگرێ بۆ ماوەی ساڵێک یان ساڵ و نیوێک دەرمان وەرەگرێ و ئەم نەخۆشیە کۆنترۆڵە بێ، بەڵام لەوانەیە نەخۆشیەکە لە هەر کاتێکدا دووبارە سەر هەڵبداتەوە لەبەرەوە پەیوەندی بە بەرگری لەشی مرۆڤەکەوە هەیە بۆیە تۆ لەوانەیە گەر ئەم نەخۆشیەت هەبێ بۆ ماوەی چەند ساڵێ نەتبێ و دووبارە سەر هەڵبداتەوە کەواتە ئەم نەخۆشیە یەکەم جار بە دەرمان چارەسەرەکرێ و لەوانەیە دوای چەند ساڵێ نەتمێنێ. دەرمانەکان چین کاک دکتۆر کە بۆ ئەم شێوازەیان ئەیدەن؟ ئایا تەنها دەرمانێکن بۆ نمونە خودەکە چالاکی کەمەکەنەوە یاخود دەرمانێکن وەک دەڵێ immunosuppressant ەکان ئەوانەی کە ستیرۆید و ئەم بابەتانە کە سیستەمی بەرگری لاواز دەکەن یاخود هەردووکیان؟ بڵێ تەمان ئەم نەخۆشیە کە وتمان پەیوەندی بە بەرگری لەشی مرۆڤەکەەوە هەیە زۆربەی ئەو نەخۆشیانەی کە پەیوەندیان بە بەرگری لەشی مرۆڤەوە هەیە لە پزیشکیدا عادەتەن دەرمانی دژە بەرگری واتە ستیرۆید بەکارەهێنرێ بەڵام بە پێچەوانەوە لە غودەیە ئەم چارەسەرە هیچ ڕۆڵێکی نییە ئێمە دەرمانی دژی دروستکردنی هۆرمۆنەکە بەکارێنین ینی ئەو دەرمانە ئەدرێ بە نەخۆشەکە لە لەشی مرۆڤەکە وا ئەکا کە ئەم غودەیە نەتوانێت دروستی بکە دروست نابێ مادەکە دروست مادەکە دروست نابێ بۆیە نەخۆشیەکە کۆنتترۆڵە بیان هیچ پەیوەندیەکی بە دژە بەرگریەوە نییە. تەبعەن دەرمانەکان تەنیا چەند دەرمانێکن بۆ نە carbimazole مان هەیە لەگەڵ propylthiouracil لەگەڵ methimazole یشمان هەیە کە ئەوە لە ئەمریکا ئەو ناوی پێڵن تەبعەن هەر ئەم دووسێ دەرمانەیە تەبعەن هەر یەکەشیان ئەویش هەر بۆ کۆمەڵی نەخۆش بەکای لەوانەیە ئەمیان بۆ چەند بۆ نەخۆشی هەڵبژێرین ئەمیان واتە لە هەڵبژاردنی دەرمانەکەیشدا کۆمەڵێ وردەکاری زانستی پێویستە. بێگومان لە هەڵبژاردنی دەرمانەکەشدا هەر وردەکاری پێویستە، پێویستە کۆمەڵێ پرسیار لە نەخۆشەکە بکەی لە چ تەمەنێکە. کەواتە کاک دکتۆر قسەش ئەفەرمووی هەر لە سەرەتا لە نیشانەکانی نەخۆشیەکە تا دیاریکردنی ئەوەی ئایا ئەم کەسە غودەی چالاکی هەیە یاخود تەمەڵ، پاشان دیاریتان کرد غودەکەی چالاکە ئایا هۆکاری غودە چالاکەی چیە، پاشان کام نەخۆشیەیە وای کردووە غودەی چالاک بێ، پاشان ئەم نەخۆشیە بە چ ڕێگایە چارەسەر بکەم نەشتەرگەری یا دەرمان ئەگەر دەرمانە کام دەرمانی بەمێ هەر یەکە لەمانە وردەکاری زانستیە و کۆمەڵێ پرسیار و پشکنینی پێویستە ئەگەر ئێستا هاوڵاتیەک گوێ لێمانەوە بێ بە دڵنیا بڕیار دەدات ئەگەر خوا نەخواستە گرفتی غودەی هەبوو سربەخۆ یاخود لە جێگایەک لەگەڵ ڕێزمان بۆ منە لە لاکۆڵان لە سەیدەلیەیەک خۆی یاخود لە لای پزیشکێکیش کە پسپۆڕی هەناوی نەبێت یاخود نەخۆشیەکانی غودە چارەسەری چارەسەر وەرنەگرێت چونکە ڕەنگە گرفت بێ ڕەنگە هەندێک جار کاک دکتۆر نەخۆشمان هەبێت بچێتە لای پزیشکێکی دیکە کە ڕەنگە پسپۆڕیشی غودە نەبێ ئێمە لە وڵاتی خۆمان وا باوە گەر لەسەر لەو حەکەمان نووسرا بوو غودە ئیتر ئەگەر نەشتەرگەری بین یا هەناوی ڕەنگە سەردانی بکەین و ئەوەشی بووە بە دیاردە بەڕاستی لە کۆمەڵگای خۆمانە. هەرچەند بابەتمان ماوە ئێمە غودەی تەمەڵ و هەندێک نەخۆشی دیکە کە ڕەنگە تەفاسیلی زیاتر بێ. نەخۆ ئەگەر پزیشکێکی وەک بەڕێزت هەناوی نەبێ ناتوانێ بە تەفاسیل و بە وردەکاری و متابعە و چاودێری نەخۆشێکی غودە بکا بە تایبەت غودەی تەمەڵ کە چاودێریکردنەکە ڕەنگە زۆر قورس بێ. بەڵام لە وڵاتی خۆماندا کە لێرەوە من پەیامێکیش بە هاوڵاتیان ئەگەیەنم ئەو پزیشکە بەڕێزانی کە پسپۆڕی نەشتەرگەری گشتین بە دڵنیایەوە پسپۆڕی نەشتەرگەری غودەشن بەڵام هاوڵاتیانی خۆمان وا ڕاهاتوون بۆ لای ئەو پزیشکانە دەڕۆن بۆ چارەسەری غودە. قسەکانمان درێژە پێدەین و لەو بارەوە ڕای جەنابت دەپرسم پاش ناوبڕێکی کورت و دێنەوە لاتان. تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. بەڵێ خۆشەویستان بەردەوامی لەگەڵتان لە بەرنامەی تەندروستی کاک دکتۆر باسمان لە بە هەڵە سەردانیکردنی نەخۆش کرد بۆ لای پسپۆڕیەکان بە تایبەتی ئەو کەسانەی کە نەخۆشی غودەیان هەیە ڕەنگە بە هەڵە سەردانی پزیشکی نەشتەرگەری گشتی بکەن لەم نێوەندەشدا ڕەنگە لەگەڵ ڕێزمان بۆ سەرجەم پزیشکە بەڕێزەکان هەندێک پزیشک بەدەر لە بەرپرسیارێتی و وەک دەڵێ ئەدەبی پزیشکی پسپۆری خۆشی نەبێ من پزیشکی نەشتەرگەری گشتیم بەڵام چاودێری نەخۆشێکی غودە بکەم چ کاتێک نەخۆش پێویستە بڕواتە لای پزیشکی نەشتەرگەری گشتی ئەوەی کە پێی دەوترێ پزیشکی نەشتەرگەری غودە لە کاتی توشبوون بە غودەیە؟ بەڵێ تەبعەن نەخۆش یەکەم جار هەر نیشانەیەکی غودەی هەبوو وتمان سەردانی پزیشکەکە بەڵام باشترە سەردانی پزیشکی هەناوی بکە. پزیشکی هەناوی دوای ئەوەی نەخۆشیەکەی دیاری کرد کە ئایا ئەمە نەخۆشی غودەی گەورەبوونی ئاساییە، غودەی تەمەڵە یان غودەی سامە، بەپێی ئەمە چارەسەرەکەی وتمان ئەگۆڕێ، یەکێ لەو چارەسەرانەی کە باسمان کرد لەوانەیە نەشتەرگەری بێ، هەر کاتێ پێویستی بە نەشتەرگەری بوو ئەو کاتە پزیشکی هەناوی یان ئەو پزیشکەی کە بینیویەتی ئەینێرێ بۆ لای پزیشکی نەشتەرگەری بۆی نەشتەرگەری بۆ بکات و لەژێر چاودێریا بێ. بەڵام ئەو پزیشکانەی ئەو نەخۆشانەی کە نەخۆشی نەگەشتونەتە نەشتەرگەری نەگەشتونە نەشتەرگەری یان ئەوانەی غودەی تەمەڵیان هەیە کە پێویست بە نەشتەرگەری ناکا پێویستە لەلایەن پزیشکی هەناویەوە چارەسەر بکرێن تا ئەو کاتێک کە پێویستیان بە نەشتەرگەری ئەبێت کە یەکێ لە هۆکارەکان ئەبێتەوە ئەوەی کە تۆ بینێری بۆ پزیشکی نەشتەرگەری. کەواتە پێویستە نەخۆشی غودە ئەو کاتە سەردانی پزیشکی نەشتەرگەری بکە کە ئێوە ئەینێرن کە پزیشکی هەناوی ئەینێرێ. زۆر باشە کاک دکتۆر بە شێوەیەکی گشتی باسمان لە غودەی با بڵێین چالاک کرد نازانم گەر شێوازێکی مابێتەوە یاخود نا باسمان نەکردبێ. چەند شێوازێکی ماوە تەوان شێوازەکانی زۆر زۆرە وردەکاری زۆرترە بەڵام ئێمە بە شێوەیەکی عام باسمان کرد کە ئەوەی ئەوانەی کە باون بەڵێ. وەکو ئیلتیهابات وەکو نەخۆشی گرێیەکان. گرێیەکانمان گرێیەکانمان تەبعەن زۆر باس نەکرد لەگەڵ بەڵێ. نەخۆشی مەناعە. گرێیەکان تێبینی و ڕێنمایی گرێیەکان چییە هەر لەسەری؟ بە شێوەیەکی کورت یان ئەوەتا گرێ کۆمەڵێک گرێی تیایە ئەم گرێیانە غوددە زۆر دەرەیەن یان ئەو مادەیە زۆر دەرەیەن و ئەبێتە هۆی ئەوەی کە غوددەکە سام بێ یان نا تەنیا یەک گرێی بچووکی تیایە ئەم گرێیە ئەبێتە هۆی ئەوەی کە ئەم غودەیە زۆر ئیشکا تەبعەن ئەمە پەیوەندی بە هیچ مەناعە نییە پەیوەندی بە ئیلتیاباتەوە نییە تەنیا پرۆسەیەکە لەوانەیە لە تەمەنێکی گەنجیەوە دەست پێ بکا وردە وردە گرێکان گەورە ببن و تا ئەوەی گرێکان ببنە گرێی چالاک و نەخۆشەکە بێتە نەخۆشی غودەی سام. چارەسەری گرێیەکان چییە؟ تەبعەن چارەسەری ئەو ئەگەر غودەکەی چالاک بوو لە هەمان کاتدا هۆکارەکەی دروستبوونی گرێیەکان بوو. بەڵێ ئەگەر غودەکەی چالاک بوو هۆکارەکەی دروستبوونی گرێیەکان بوو عادەتەن ئەم دەرمان تەنیا بۆ ئەوە بەکارئەهێنرێت کە تۆ کۆنترۆڵی بکەیت و ئامادەی بکەیت بۆ نەشتەرگەری یان ئامادەی بکەیت بۆ چارەسەری تیشک یعنی لێرەیە دەرمان تەنیا وەکو بڵین پردێکە بۆ ئەوەی نەخۆشەکە کۆنترۆڵی غودەکەی بکرێت تاوەکو ئامادەکرێت بۆ یەکێ لە چارەسەرەکانی تر هەڵبەتە نەخۆشیش هەیە گرێی هەیە و بە درێژایی تەمەنیشی لەوانەیە تەنیا لەسەر چارەسەر بێ چونکە ئەم نەخۆشە لەوانەیە تەمەنی هەبێ نە بە کەڵکی ئەوە بێت لەبەر نەخۆشیە درێژخایەنەکانی عەمەلیاتی بۆ بکەی یان ئەوەتا نەخۆشەکە چارەسەری تیشک بە قبوڵ بە ناکە یان مەسەلەن چارەسەری تیشکەکە لێرە نییە بۆ نمونە ئەو کاتە نەخۆشەکە ئەتوانی لەسەر چارەسەر بە دەرمان بهێڵیتەوە ئەگینا چارەسەری تەواوەتی ئەم گریانە. یان نەشتەرگەریە یان ئەوتا چارەسەر بە تیشکە. زۆر باشە کاک دکتۆر بە شێوەیەکی گشتی تا ڕادەیەک وەک دەڵێ بووینە میوانی غودەی چالاک و شتێکمان لێ باس کرد ئەوەی ماوەتەوە کە من نازانم لە ڕووی زانستیەوەی سەر ڕەنگە بیرم نەبێت کامیان زیاتر باوە غودەی چالاک یاخود تەمەڵ زۆر هاوڵاتی دەبینم یاخود پرسیارم بۆ دەنێرێ یاخود پەیوەندیەکات غودەکەی غودەی تەمبەڵە ئایا غودەی تەمبەڵ چییە؟ ئەی ئەمیان هۆکاری چییە؟ چارەسەر و نیشانەکانی چییە؟ بەڵێ تەمان غودەی تەمەڵ وتمانەوەیە کە غودەکە یان ئەو ئەندامەی کە لە ملایە ئەو مادەیەک بە بڕێکی کەم دەرئەیا یا بە بڕی پێویست دەری نا یان هەر دەری نادا ئەو کاتە نیشانەکانی تەمەڵی غودەی تیا دەرەکەوێ کە وتمان نیشانەکانی ئەمانیش هەر تایبەت گشتی نیشانەی تایبەت نین بۆ نمونە نەخۆشەکە لەوانەیە بێ هێزی هەبێ لەوانەیە بێ تاقەتی هەبێ لەوانەیە دایم هیلاک بێ دایم خەواڵو بێ بڵێ دایم هەستەکەم دەموچاوم ئاوساوە هەستەکەم وەزنم دانابەزێ دایم وەزنم زۆرە ئەمانە کۆمەڵی نیشانەی غودەی تەمەڵن بەڵام ئەوانیش هەڵبەتە نیشانەی تایبەت نین بە غودە تایبەتن بە کۆمەڵی نەخۆشی تریش هەڵبەتە لەوانەیە نیشانەی تریشی هەبێ ئەم غودە تەمەڵە کە لە غودەی چالاک بچێ چونکە هیچ شتێک لە پزیشکیدا 100% نییە. نەخۆش هەیە مەسەلەن نیشانەی غودەی سامی هەیە بەڵام لە پشکنیندا دەرچێ ئەمە غودەی تەمەڵی هەیە بەس بە شێوەیەکی گشتی ئەو کۆمەڵە نیشانانەیە کە بە عەکسی غودەی سامەیەوەیە. سەیرەکەی ئەم گەرمایەتی ئەم سەرمایەتی ئەم وەزنی دابەزێ ئەم وەزنی زیا ئەکا ئەم سەیرەکە سکچوونی هەیە ئەم بە عەکسەوە لەوانەیە قەبزی هەبێ. ئەم بۆ نمونە خواردن زۆرە خوام خواردن کەمە خوا بەڵام بە پێچەوانەشەوە هەر گونجاو بەس بە شێوەیەکی گشتی نیشانەکانی ئەمەیە و هۆکارەکانیشی طبعا پێشەوەی ئەچینە سەر هۆکارەکانی هۆکارەکانی ئەمان لە جیهاندا هۆکاری سەرەکی و یەکەم هۆکار کەمی مادەی ئایۆدینە کە ئەبێتە هۆی ئەوەی غودەکە وردە وردە گەورە بێ و دواتر غودەکە تەمەڵ بێ. کاک دکتۆر بۆچی ئایۆدین ئەگەر کەم بێ غودەکەم تەمەڵە بێت؟ ئایا لە دروستکردنی تایرۆکسینەکە پێویستێتی یاخود؟ بەڵێ تەبعەن لە دروستکردنی مادەی سایرۆکسین یان غودەی دەرەقی ئایۆدین بریتە لە مادەی سەرەکی یان مادەی خامی سەرەکی بۆ دروستکردنی مادەی غودە مادەی غودە لەبەرەوە ئەگەر ئەم مادەی کەم بێ بێگومان غودەکە تەمەڵە بێ و جاری وا هەیە لە سەرەتادا تەنیا غودەکە گەورە بێ بۆ ئەوەی جێگەی کەمی ئەو هینە بگرێتەوە وەکو ئەوی بڵێ مەسەلەن تۆ غودەکەت کەمە یعنی حەجمی کەمە حەجمی زیادەکە بۆی تعویزی ئەو کەمی مادەیە بکاتەوە لەبەرەوە سەیرەکەی هیچ لە فەحسا هیچ دەرناچێ بەڵام تەنیا غودەکەی گەورە بووە کە ئەمە یەکێکە لە نیشانەکانی ئەوەی کە ئەم مادەی ئایۆدینەی کەمە طبعا ئەم ئایۆدینە زیاتر لەو شوێنانە باوە کە مەسەلەن لەوانەیە ئایۆدین لەوانەیە خەڵک نەزانێت ئایۆدین چییە. جا منیش ویستم بپرسم کاک سوور بۆچی کەسێک تووشی غودە بێ بەهۆی کەمی ئایۆدینەوە من توش نابم ئایا لە خواردنایە ئایا لە شێوازی ژیاندایە ئایا هەر نەخۆشیەک و تووشی دەبین بۆچی کەمی ئایۆدینمان توش ئەبێت و دواتر بێتە هۆی غودەی تەمەڵ؟ بەڵێ تەبعەن ئایۆد کەمی ئایۆدین بە تەئکید ئەوەیە کە لە خواردنەوە کەمە یان لەوانەیە کۆمەڵێک خواردن هەبێ وا بکام ئایۆدینە بە شێوەیەکی تەواو نەچێتە جەستەوە یان ئایۆدینی تەواو لە خواردنی ئەو نەخۆشیان نەبێ تەمانەم کەمی ئایۆدینە لە لای خۆمان کەمە وەکو نەخۆشیەکەی تر نەخۆشی نەخۆشیەکی تر نییە کە لای ئێمە باوەکو نەخۆشی بەرگری لەش کە دیسانەوە لە غودەی تەمەڵیشە هەر بەرگری لەش یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی تەمەڵی غودە بەڵام ئێمە بە شێوەی گشتی باسمان کە لە هەموو جیهاندا کەمی ئایۆدینە بەس لە لای خۆمان کەمی ئایۆدین هۆکاری سەرەکی نییە زیاتر لەو شوێنانەیە کە ئایۆدین لە خواردنیان ناکەمە بەڵام ئێستا لە زۆربەی جیهاندا ئایۆدین ئەکرێتە خوێوە کە پێوتری iodinized salt. بۆیە ئەو خوێ کە بەکارێنرێ ئایۆدینی تایە و کەمتر تووشی کەمتر تووشی ئەو نەخۆشیە بن کە بەهۆی ئایۆدینەوەی iodine deficiency. کەواتە لە کوردستان ئەوانەی تووشی غودەی تەمەڵە بن زۆر بە کەمی ئەگەری هەیە بەهۆی کەمی ئایۆدینەوە بێت. بێگومان لەبەرئەوەی. زۆر باشە هۆکارەکەی ئەی هۆکارەکەی بەڵام هۆکاری سەرەکی لای خۆمان بریتییە لە ئێمە پێوترێن Hashimoto thyroiditis یان دیسانەوە ئەمیش هەر یەکێکە لە نەخۆشیە کانی بەرگری لەش. سیستەمی بەرگری. سیستەمی بەرگری لەش دژی ئەم غودەیەت ئەوەستێتەوە و غودەکە تەمەڵ ئەبێ و تێکێشکێنێ و ڕەنگە بەڵێ تر ئەو کاتە غودەکە ئیش ناکا ئەمە. هۆکاری سەرەکیە تەبعەن ئەمەش ئێمەش هەر دیسان لە ڕێی پشکنینی تاقیگەییەوە ئێمە ئەم نەخۆشیە دۆزینەوە کە یەکێک کە هۆکارە سەرەکیەکەی ئەم جۆرەیانە کە بەهۆی بەرگری لەشی مرۆڤەکەەوە دروست بوو. زۆر باشە چارەسەری تەمەڵی غودە چیە کاک زۆر؟ طبعا ئەگەر غودەی تەمەڵ بۆ ماوەی یەکە بوو بەرگریەکە بوو بۆنەی بەرگری لەشی مرۆڤەکەەوە بوو ئەبێ نەخۆشەکە بە درێژایی ژیانی حەبی غودە بخوا کە لەوانەیە زۆر جار نەخۆشەکان ئەڵێن یعنی من تا ماوم عیلاجی غودە بخۆم بەڵێ بێگومان چونکە ئەمە پەیوەندی بە بەرگری لەشی خۆتەوە هەیە و ئەمە شتێکیشە بە دەرمانی تر چارەسەر نابێ و غودەکەت ئەو دەرمانە دەرنایە بۆیە مەجبوری بە شێوەی دەرەکی یان بە شێوەی حەب تەعویزی ئەم دینە بکرێتەوە ئەم غودەیە بکرێتەوە بۆیە تۆ ڕۆژانە پێویستی بە غودەیە بۆیە بێت تا ماوی ئەم دەرمانە بخۆی و وەک چۆن کەسێک نەشتەرگەری لابردنی تەواوی غودە total thyroid بالضبط نەخۆشەکە کە غودەکەی بە تەواوی لابرا وەکو ئەو وایە نەخۆشەکە ئەم غودەی هەبێت کە ئیش ناکات تەنیا لێرە لە ناو مل تا غودەیەک ماوە بەڵام هیچ ئیشێکی نییە کە هیچ ئیشێکی نەبوو تۆ پێویستە بە حەب وەری بگری پێویستە بە حەب وەریگری و ڕۆژانە و بە هیچ شێوەیەک نایە بیوەستین. زۆر باشە ئەویش کاک دکتۆر پێم وابێ لە زۆری و کەمی ئەو دەرمانە بۆ نەخۆشەکان بە پێی نیشانە و پشکنینەکانی ڕەنگە فەرق بکا. بێگومان دوای ئەوەی کە نەخۆشەکە تەشخیس کرا یان دۆزرایەوە کە نەخۆشی کەمی تەمەڵی غودەی هەیە و ئەو جۆرەیە کە بەهۆی بەرگری لەشەوە دروست بووە ئیتر پێویستە نەخۆشەکە بە درێژایی ژیانی وەکو نەخۆشی زەخت و شەکرە حەبی غودە بخوا و چەند هەفتەیەک جارێ بۆنە لەوانەیە شەش هەفتە هەشت هەفتە جارێ دوو مانگ جارێ ئێمە پشکنینی بۆ ئەکەینەوە تا بگەینە ئەو ئەنجامەی کە نەخۆشەکە پێویستی بە چ بڕێک لەو دەرمانە هەیە لەوانەیە نەخۆشەکە پێویستی بە بڕێکی کەمتر بێ بڕێکی زیاتر بێ بەڵێ 75 یان 150 بە پێی ئەوە دوای ئەوەی کە لەسەر بڕێکی تەواو جێگیر کرا ئیتر لەوانەیە نەخۆشەکە درەنگتر پێویست کا سەردانی پزیشکەکەی بکاتەوە لەوانەیە چەند مانگ جارێ لەوانەیە ساڵی جارێ پێویست بکاتەوە مەگەر حاڵەتێکی تایبەتی بۆ دروست بێ. کەواتە بەشێکی گرنگی چارەسەرکردنی نەخۆشی غودەی چالاک بێ یا تەمەڵ بریتیە لە وەکو دەڵێن follow up سەردانی کردن و چاودێری کردنەوەی نەخۆش. بێگومان نەخۆش ئەبێ سەردانی پزیشکەکە بکاتەوە و لە ئەخیریشدا کە چارەسەری بۆ بنووس پرسیار بکا کە ئایا من چەند جار پێویستە سەردان بکەمەوە چونکە بەڕاستی بە تایبەتی نەخۆش هەیە غودەی تەمەڵی هەیە کە پێویستی بە چارەسەری بەردەوام نەبووە لەوانەیە کە لەو نەخۆشیەکان ئەوەیان نەبوو بێ سێرەکەی خود دەرمانەکەی زۆر خواردووە بۆ بە غودەی سام هاتوت بەرەو غودەی سام نیشانەی غودەی سامی چۆتە ئەو condition ە. بەڵێ چۆتە ئەو حاڵەتەوە. ئەها زۆر باشە کاک دکتۆر ئایا ئەم دەرمانانی کە بەکاردێن چ بۆ غودەی چالاک وەک carbimazole و هاوڕێکانی یاخود دەرمانی thyroxine کە بۆ غودەی تەمەڵ بەکار دەهێنن پەنجایی سەدی و ئەوانە وەک دەڵێ مزاعفات کاریگەری لاوەکی کاریگەری خراپی زۆر باو چیان هەیە؟ بڵێ دەست خۆش تەمان نەخۆش زۆر پرسیاری ئەوە کە ئایا ئەم دەرمانانە هیچ مزاعفاتێکیان هەیە جارێ لە غودەی تەمەڵەوە دەست پێەکەین غودەی تەمەڵ کە هیچ ئیشی نەکرد تۆ مەجبوری حەبی thyroxine یان حەبی غودەی بیتێ چونکە خۆت لە لەشی خۆتدا ئەم حەب ئەم نۆرمالی دروست نۆرمالی هەیە بۆیە هیچ زەرەرێکی نییە ئەگەر بە شێوەی زانستی بەکاری بێنی و بڕەکەی لە کاتی بڕەکەی بەپێی پێویست بێ هیچ زەرەرێکی نییە لە هیچ حاڵەتێک و لە هیچ نەخۆشیەکە هیچ ترسێکی نییە ئەگەر نەخۆشەکە حەملی هەبێ نەخۆشی درێژخایەنی هەبێ گەنج کەواتە هەر وەک ئەوە وایە من ڤیتامین دیم کەم بێت و بڕی پێویست بخۆم. لەبەرئەوە غودەی تەمەڵ هیچ ترسی نییە لە بەکارهێنانی دەرمانەکە بەڵام ئەگەر بە شێوەیەکی زانستی بەکاربێنرێت. بەڵام غودەی سام لەبەر ئەوەی بەکارهێنانی حەب زۆر بە دەگمەن درێژخایەنە تەنیا لە هەنێ حاڵەتی کەما کە باسم کرد ئەویان کە ئەوانە کە گرێیان هەیە و هیچ چارەسەرێک ترمان بەدەستەوە نیە تەنیا حەب بەکارێنین ئەوانە بە درێژای تەمەنیان لەوانەیە حەب بەکاربین ئەوانی تریان ئەوەتا بۆ ماوەی چەند هەفتەیەکیان ئەو پەڕی ساڵێ ساڵ و نیوە حەب بەکارێنن تەبعەن ئەمانیش ئەگەر لە ژێر ڕێنمایی پزیشکا بن هیچ مزاعفاتێک و هیچ کێشەیەک دروست ناکە هەڵبەتە هیچ دەرمانێکیش بێ زیان و بێ side effect کۆمەڵە زیانی وردی بەڵێ کۆمەڵە زیانی هەبێ و کۆمەڵێ نەخۆشیش هەیە زیان کە لەوانەیە زیانەکان گەورە بن بەڵام ئەوانە زۆر خۆشببختانە زۆر کە من لەوانەیە زۆر زۆر کەم لە نەخۆشەکانە دەرکەون بەڵام هەرچی بێت نەخۆشەکە گەر بە شێوەی زانستی بەکاری بێنێ هیچ کێشێکی بۆ دروست نابێ تەبعەن بە پێی جۆری نەخۆشەکەش جۆری نەخۆشی نەخۆشیەکە و تەمەنەکەشی لەوانەیە ئێمە ئەم دەرمانە بگۆڕین ئەو کاتێکگە لە ژێر ڕێنمای پزیشکا بێ بە تەکیید ئەو مزعفاتانەی نابێ و. پێویست ناکە نەخۆشەکە لێ بترسێ. زۆر باشە هەرچەند کاتمان زۆر نەماوە دکتۆر بەرهەم بەڵام قسەیەک هەیە زۆر ئەکرێڵێ چۆنە گونجێ من پێشتر پێیان وتوم غودەکەت چالاکە ئێستا پێم ئەڵێن غودەکەت تەمەڵە پێم وابێ لە ناوەڕاستی قسەکانیشدا ئیشارەتێکت پێدا وەڵامی ئەم قسەیە بۆ هاوڵاتیان چییە؟ بەڵێ تەبعەن زۆر زۆر ئاساییە نەخۆش غودەی چالاکی هەبوو بوێ بە تەمەڵ یان بەعکسەوە یان لەبەر ئەوەی جۆری نەخۆشیەکان بەپێی جۆری نەخۆشیەکان وتمان ئەگۆڕێ باوترینی ئەو نەخۆشیانەی کە باسمان کە بریتە لە ئیلتیهاباتی غودە سێرەکەی نەخۆشەکە یەکەم جار غودەکەی سامە زۆر چالاکە. چالاکە دوایی سێرەکەی بێ بە غودەی تەمەڵ و دوایش ئاساییە بێتە کاتە بە هەرسێ قۆناغەکە ئەڕوا و ئاسایش بوو یەکێکە لە نەخۆشیە باوەکانیش. یەکی تر لە نەخۆشیە باوەکانتمان نەخۆشی بەرگری لەشە کە Graves disease ە لەوانەیە نەخۆشەکە بۆ ماوەی چەند ساڵێ زۆر ئیشکا بۆ ماوەی چەند ساڵێک کەم ئیشکا بۆ ماوەیەک سەیرەکەی لە حاڵەتی متبوونایە بۆیە ئەکرێ هەر یەکێ لە حاڵەتەکان و توش بێ و یان جاری وا هەیە نەخۆشەکە خۆی iatrogenic ە مەسەلەن سەیرەکەی نەخۆشەکە خۆی حەبەکەی زۆر خواردووە یا پێویستی نەبووە لە تەمەڵەوە کردوێتی بە غودەی سامی لە سامەوە کردوێتی بە غودەی تەمەڵ کەواتە پەیوەندی بە دەرمانەکەوە هەیە نەک لە سروشتی نەخۆشیەکەەوە کەواتە ئەکرێت لە سروشتی نەخۆشیەکەوە تۆ لە حاڵەتێک و بچتە حاڵەتێکی تر یان تۆ خۆت بە دەرمان نەخۆشیەکەت لە تەمەڵەوە بکەی بە سام یان لە سامەوە بیکەی بە تەمەڵ کاتە زۆر کەواتە ئەگونجێ کاک دکتۆر ئەگەر من غودەی چالاکم هەبێ و جەنابت دەرمانت بۆ نووسیبم بۆ ئەوەی چالاکی غودەکەم کەم بکەمەوە گەر دەرمانەکە زیاد لە پێویست بخۆم غودەکەم تەمەڵ ببێت بێگومان یاخود غودەکەم تەمەڵ بێت و جەنابت حەبت بۆ دانابم تاوەکو غودەکەم چالاک ببێتەوە یا با بڵین مەبەستمان لەوەیە چالاکی غودەم تێدا بێت. ئەگەر زۆر بخۆم ئەو کاتە نیشانەکانی چالاکی غودەم تیا دەربکەوێ یاخود ئەگونجێ نەخۆشیەکە خۆی بگۆڕێت لە چالاکیەوە بۆ بێگومان لەبەرەوە باشترین شت ئەوەیە کە نەخۆش لە کاتی پێویستا سەردانی پزیشکەکەی بکاتەوە کە ئایا دەرمانەکە بەردەوام بێ یا بەردەوام چونکە بەڕاستی وردەکاریەکی زۆری ئەوێ ئێستا ڕەنگە من کە پزیشکیشم خوا نەخواستە تووشی نەخۆشی ببم خۆم سەردانی پزیشکێکی هەناوی بکەم تاوەکو چاودێریم بکە بۆیە من لێرەوە بە هاوڵاتیانی خۆشەویست دەڵێم هیوادارین بە وشیارانەوە مامەڵە بکەین لەگەڵ ئەو بارودۆخ و نەخۆشیانەی کە تووشمان دەبێ، بزانین نەخۆشیەکەمان پەیوەندی بە کام پسپۆڕیەوە هەیە و پێویستە ڕوو بکەمە کوێ و لە کوێ چارەسەری بکەم. کاک دکتۆر تا ڕادەیەک بەرنامەکەمان بەرەو کۆتایی ڕۆشت، زۆر سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس. پەیامی ئەخیرم ئەوەیە بۆ نەخۆشەکان بەڕاستی پێش هەموو شتێک سەردانی پزیشک بکەن پێش ئەوەی هیچ پشکنینێک بکەن. دوای کە پشکنینیشیان کرد هیچ نەترسن بڵێ نەخۆشەکەم ترسی هەیە ترسی نییە ئایا بەڕاستی ئەگەر بینە سەر واقع هەموو نەخۆشیەک ترسی خۆی هەیە و بەڵام لە لایەکی تریشەوە ئەگە تۆ لە ژێر ڕێنمایی پزیشکدا بیت پێویست ناکە ئەوەندە قەلق بی هەموو نەخۆشیەک چارەسەری تابەتی خۆی هەیە لەبەر یەکەم جار سەردانی پزیشک بکە دوای ناو بەناو سەردانی بکاتەوە هیچ شتێکیشمان نییە بڵێ خوانەخواستە نەخۆشیەکی خراپە و من تازە تووشی نەخۆشی غودە بووم هیچی لە نەخۆشیەکانی وەکو بۆ نمونە لەوانەیە خەڵک بڵێ کۆڵۆنمە یا زەختمە یان مەسەر نەخۆشیەکی ترمە هیچی لەوە زیاتر نییە لەوانەیە تەنیا بە یەک حەب کەواتە نەخۆشیەکی هێندەش ترسناک نییە. بەڵێ نەخۆشیەکی هێندە ترسناک نییە و لەوانەیە شتێکی کاتیش بێ و ئیتر لە کۆڵی بێتەوە. زۆر باشە دکتۆر بەرهەم زەینەدین پزیشکی پسپۆڕی نەخۆشی هەناویەکان زۆر سپاس بۆ ئامادەبوونت. بینەرانی خۆشەویست بەرنامەی تەندروستی ئەمشەویشمان کۆتایی هات تا بەرنامەیەکی دیکە هیوادارم هەرگیز تووشی غودە نەبن و تەندروست بن.